پاڵاوانێتی شەترەنجی نێودەوڵەتی نەورۆز کۆتایی هاتوو. دوو یاریزانی ئۆکراینیش پلەکانی یەکەم و دووەمی پاڵاوانەتەکەیان بەدەست دێن و یاریزانێکی کوردیش دەبێتە خاوەن پلەی سێهەم. پاڵاوانێتیەکە لە شاری هەولێر و بە بۆنەی ڕۆژەکانی نەورۆزەوە بەڕێوە چوو. کەتەی داچلودوو یاریزان نوێنەرایەتی هەشت وڵاتیان دەکرد. زۆرترین یاریزانی کورد بەشداری تێدا کردبوو. ماوەی سۆر ڕۆژی خایاندوو بە شێوازی سویسری بە حەوت جەولە بەڕێوە چوو. گرنگی پاڵاوانێتیەکە لەوەدا بوو ئەو یاریزانەی ڕیزبەندی جیهانیان هەبوو خاڵیان بۆ زیادکرا و ئەوانەشی نەیان بوو ڕیزبەندیان بۆ دانرا. لە کۆتایی پاڵاوانێتیەکەشدا خەڵات بەسەر براوەکەندا دابەشکرا کە زۆربار بۆ فیئۆکراینی بووە خاوەن پلەی یەکەم و کالینا ئۆلگای هاونیشتیمانیشی دووەمی دەستەبەر کرد. حسێن عەلیش لە پلەی خانزاد پلەی سێمی بەدەست هێنا. جەگەی ئاماژە بۆ کردنە پاڵاوانێتیەکە بە سەرپەرشتی یانەی شەترەنجی خانزاد بەڕێوە چوو. ئەرچی دارایی خولەکەش لەسەر یاریزان و چەند کۆمپانیایەک بوو. بەڕاستی ئەو پاڵاوانێتی نێودەوڵەتی کە کرا بە ناوی نەورۆز ناوچی زۆر عەزیز لەسەر دڵمان نزیکەی حەوت وڵات بەشداریان کردبوو. بە نسبەتە من ئەنجام سێم بووم، ئەنجامێکی خراپ نەبوو، پێم باش بوو، ڕێتینگم هەندێک بەرزی بتەوە، بەڵام وەکو سودێکی زۆر زۆر لە لاوانی کچ و کوڕی خۆمان هەبوو. وەکو من زۆر سوودم لەو پاڵاوانێتی وەرگرت چونکە پاش چەند ڕۆژێش کە دەوریمانە دەوری عراق لیگای عراقمان هەیە. لێرە من هەفت یاریم یاری کرد، پێنج خاڵ و نیوم هیدا، پێنجم بردەوە، یەکم بەرامبەر کرد بەرامبەر لەگەل یەکەمەکە، لەگەل دووەمەکەش دۆڕام. خۆی گرنگی پاڵاوانێتیەکە لەوە بوو کە لەو کاتە توانیمان ئەنجامی بدەین و بەهێزبوونی پاڵاوانێتیەکە لە ڕەنگاوڕەنگی ئاڵای وڵاتی یاریزانە بەشداربووەکان و ژمارەی یاریزانە بەشداربووەکان بوو. جێی خۆشحاڵیە کە یاریزانانی پارێزگاکانی تری شارەکانی کوردستان لە پاڵاوانێتیەکە هەروە شارەکان لە پاڵاوانێتیەکە بەشدار بوون و ئەو یاریزانە بیانیانە کە هەڵگری نازناوی جی ئێمن لە پاڵاوانێتیەکە بەشدارن مایەی بەهێزبوون و جێگەی خۆشحاڵی ئێمەیە. ئەوەش بۆ دەگەڕێتەوە ئەو متمانەیە کە یاریزانان بەڕاستی شترەنجزانانی وڵاتانی بیانی بە شترەنجی کوردستانیان هەیە.